لپاش او د خَوَى خوای ګوره بِكَات بکات دو دنیا او لِيَكَانْ روز أو اولیا او انن ک خوای ګوره باس کردو يعني لو آية ده ک د الا ان أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين امنوا وكانوا يتقون وات ايمان وتقوى ان لخوا عند شيخ الاسلام ابن تيميه فرميتي هر کس داريكي ایمان او أولي خواية. بۆیە پێویستە جیاووازی بکەین لە نێوان ئەولیای خواوە ئەولییاوی شەتاندا. شەخل ئسلام کتێبێکی نویوەتەوە و ناوی ناوە ئەفرقان. هەرو وەکو چۆن جیاووازی دەکەیت لە نێوان زەوی و ئاسماندا، پێویستە ئاواش جیاووازی بکەیت لە نێوان ئەولیای خوا و ئەولیای شەتاندا. پیاێک لە ناو گۆڕستانەکاندا دەخەوێت و عرەق دەخواتەوە و زینا دەکات و دزی دەکات و، گەێڕایاللی خوا ناکات و کارە خراپەکان ئەنجام دەدات وە خۆی ناپارێزت لە میزەکەی خۆی ئەمە وەلیە گوومی تیادا نییە لە وەلیبوونەکەی و وەلیەکە لە ئەولیای شەیطان هەر کەسێک ئیماندارێکی لە خواترز بێت ئەوەوەلی خوددایە.